سەبارەت بە داهات داهات لە سەرچاوەی نەوتەوە بەڕێزان لە کۆی 1 تریلیۆن و 215 ملیارد دیناری مانگانە تەنها 512 ملیارد دیناری مانگانە گەڕێتەوە خەزێنەی گشتی هۆکار چییە کە تەنها لە ساڵ 42 داهاتی نەوت ئەگەڕێتەوە خەزێنەی گشتی خاڵی یەکەم گرێبەستی خراپ کە لە ساڵانی ڕابردوو کراوە لەگەڵ کۆمپانیا بیانییەکان کە گرێبەستی هاوبەشیە لەبەرهەم خاڵی با نەبوونی چاودێری و وردبینی و پیاچوونەوە لە خەرجیەکان و تێچووی پرۆسەی وەبەرهێنان کە هیچ دەستگایەکی کوردستانی نە پەرلەمان نە دیوانی چاودێری دارایی نە دەستەی نەزاها هیچ دەستگایەک چاودێری دۆسیەی نەوت ناکا لە کوردستانە بەداخەوە وەزارەت سیامانە سروشتەکان ئەنجومەنی وەزیران تا ئێستا ڕازی نییە لە دۆسیەی نەوتا هیچ کەس بەدواداچوون کە خاڵی چوار فرۆشتنی نەوتی پێشوەختە بە نرخی کەمتر بەداخەوە پێشتر نەوتیان فرۆشتووە بە نرخێکی زۆر هەرزان ئێستا بێ خەڵکی کوردستان باجەکەی بدات تێبینی بە بۆچوونی ئێمە ئەگەر وردبینی لە دۆسیەی نەوت بدرێتە دەست دیوانی چاودێری دارایی پیاچوونەوە بە گرێبەستەکانی کۆمپانیەکانی خزمەتگوزاری بکرێت پیاچوونەوە بە خەرجی کۆمپانیەکانی وەبەرهێنان بکرێت پیاچوونەوە بە گرێبەستی سەرەکی لەگەڵ کۆمپانیا بیانییەکان بکرێت ئەوە دەکرێت ڕێژەی داهات لە ئێستەیە لە 512 ملیارد دینارەوە بەرز بێتەوە بۆ 750 ملیارد دینار کە ئەکاتە ڕێژەی لە ساڵ 60 داهاتەکە جیم ئەنجامدانی گرێبەستی خزمەتگوزاری لە دەرەوە یاسا و ڕێنمایە بەرکارەکان دال پێدانی بڕی 22000 بەرمیل نەوت بە کۆمپانیای کار لە ناو شاری هەولێر کە ئەدرێتەوە بە دوو کۆمپانیا بە شێوەی قۆرغکاری و شارەکانی تر کۆمپانیەکانی تری لێ بەشە ئەمە یەکێک لەو تەوەرانەیە کە ئێمە دۆسیەی پرساندنمان لەسەر لەگەڵ وەزیری سامانە سروشتیەکان کردوتەوە داهات لە سەرچاوەی گومرگەوە بەڕێزان بە پێ ئەو زانیاریانەی لە کۆبوونەوەی 19/12/2021 لە نێوان لیژنەی دارایی و نوێنەرانی ئەنجومەنی وەزیران بەڕێوە چوو لە ساڵی 2021 بڕی داهات لە گومرگەوە بریتی بووە لە 139 ملیارد دیناری تێکرای مانگانە واتە هەر مانگێک 139 ملیارد دینار ئەمەش زۆر کەمترە لەو بڕی کە ئێمە خەملاندنمان بۆ کردووە بە نزیکەی 300 ملیارد واتە و بە پێی زانیاریەکانی حکوومەت داهاتی مانگانەی گومرگ تەنها 139 ملیارد دینارە تێکرا لە مانگێکە بە پێی زانیاری و بەدواداچوون و خەملاندنی ئێمە 300 ملیارد دینار هەروەها ژمارەیەکی تر لە کۆمپانیا لە فڕۆکەخانەکانی سلێمانی و هەولێر تێبینی ئەم کۆمپانیانە بوونەتە هۆی زیانگەیاندن بە داهاتی گومرگەکان بەست بڕی 100 ملیارد دیناری مانگانە واتە بەس پیاچوونەوە بەو گرێبەستانە داهاتی گومرگ و خاڵە سنوریەکان و فڕۆکەخانەکان 100 ملیارد دیناری مانگانە زیادەکان داهات لە سەرچاوەی باجەوە بەڕێزان لە ساڵی 2019 باج تێکرای مانگانەی باج 51 ملیارد دینار بووە لە ساڵی 2020 کەم بۆتەوە بۆ 45 ملیارد لە ساڵی 2021 کەم بۆتەوە بۆ 40 ملیارد دینار ئەمەش ئەو پرسیارە دروستەکە هەموو بەرپرسانی حکوومەت ئەڵێن ئێمە باجمان ڕێکخستووەتەوە زیادمان نەکردووە واتە ڕێکمان خستووەتەوە بۆتەوەی زۆربوونی باج کەچی ساڵ بە ساڵ هەر ساڵێک 5 ملیارد دینار داهاتی کردووە ئەبێم پرسیارە بکەین لە ئەنجومەنی وەزیران هۆکار چییە کە ئێوە ئەڵێن پیاچوونەوەمان کردووە داهاتی باج زیاد بووە کەچی لە ڕەقەمەکان و ژمارەکانی خۆتانە داهاتی باج کەم بۆت